صحی نێزێکی چار پێنج مانگە لە دوو خانیە گەڕێمەوە. ئەچمە هەر نووسینگە و ئەوانە وارەی خانی بەکرێن نیە. عوسمان ڕەسوول هاوڵاتیەکی کرێنشینی دانیشتووی قەزای سۆرانە. عوسمان وەک خۆی دەڵێت ماوەی پێنج مانگە نەیتوانیوە خانوویەکی کرێ بۆ خۆی پەیدا بکات سەرەڕای بەرزی نرخی کرێی مانگانەی خانوو لە سۆران. پێشان خانیە کە 200,000 نەدەهینە ئێستا کابرا داوای 350,000 دێکا. چار پێنج مانگە بەخۆ وەچی چ لە دوو خانیەکی مە مەعلە سەف ئەو بڕیارانەی کە ئێستا دەرکرایە و ئەوانە تاثیرێکی بێحەدی لەسەر کرێنشینەکان هەبووە. ئێستا وەکو جاران خانی وە دەست ناکەوی لەو لایەوەش سایبخانی مەجالەك دەداتێ وارە کاکە دوو مانگ یا مانگە کەری ئەتو ئەو خانەی لەو من چۆل کە دەوەرە وەچی خانی نەبی ئەم بتوانم چ بکەم کو عیلازی خۆ بکەم. گرفتێ خۆن و دەست ناکەوتن ئەوەیە کە چڕی دانیشتووانی سۆران دەوروبەری زیاد بووە. خەلکێکی زۆر تامەزرووی هاتنی شاری سۆرانە لەبەر ئەوەی کە ئێستا ئیدارەی سەربەخۆی سۆران ڕاگەیاندرا. گرانە بەبێ جوگرافیا بەبێ شوێنە نێزیکی بازار گرانترە، دووری بازار بی ئەرزانترە لە 150,000 بگرە هەتا 500,000 خانوو هەیە. بۆ ڕاست و دروستی ئەو بابەتە زیاتر لە سین و سینگەی کڕین و فرۆشتنی خانوبەرە لە سۆران گەڕاین. خاوەن یەکێک لە نووسینگەکان بەو شێوەیە وەڵامی داینەوە. خاکەسی نووسنگی لەیە من وەکو خۆم بەدوای خانوو داگەڕام بۆ کڕەکەی خۆم زیاتر لە مانجەکە نەمتوانیوە خانوو بۆ کڕەکەی خۆم پیداکەم کە خاوەنی نووسنگە. ئەی خەڵکی دیکە چۆن دەست خانووی دەستەکەوێتن کە خاوەنی نووسنگە نیە بۆ نووسنگەکانە داگەڕێت. ئێستانەکە خەڵک زیاتر ڕوودا نووسنگەکانەکاتەن بۆ بەکرێگرتنی خانوو، بەڵام بەداخەوەین ئێستانەکە خانوو دەست ناکەوێتن، بەڵکوم کرێی خانوو ڕێژەیەکی زۆر بەرز بۆتەوە لە بەتایبەت لە سۆران. ئێستانەکە خانوو هەیە 400,000 500,000 ناخۆشترین خانوو کە لە سۆران بیگری لە 250,000 کەمتر نییە. وڵاهی وەکی پێویست خۆنە زۆر نینە و ئەو خۆنیە هەژی دوو بابەتێتایی بابەتە ی گرانە قوەتە کرێکی دنیا یۆ دێژی هەندێنێک و خەر تێدۆبژیت هەنی ئەوە هاوینە دێژی بەسەگەر زستان گەشتی ئەو خۆنیەت بێسەر و بەرن خوژی خۆنی وەکی پێویست دوو کرێکی کێمە. لە سنووری ئیدارەی سۆران نەبوونی خانووی کرێ گرفتی بۆ چینی کرێنشینان دروست کردووە. ئەگەر چی ژمارەیەکی زۆری کرێنشین هەن بەڵام بەهۆی کەمی خانوو بۆ کرێ و بەرزی نرخی کرێی مانگانە ژیانی هاوڵاتیانی قورس و زەحمەت کردووە. بەتایبەتی ئەوانەی هیچ مووچەیەکیان نییە و پشت بەو داهاتەکەمە دەبەستن لە کرێکاری ڕۆژانە دەستیان دەکەوێت. اسماعیل عوسمان، کورسات نیوز، سۆران.